درود و سلام گرمم هست لخمت و بینرانی عزیز و خوشویستی برنامه ایسکرا. هیوادارم هان لهر کوین و بینر یم برنامه منا روزگار همیشه برو تان ابکنه و لیوگل تان همیشه پر بیل پیکنین. هیوادارم چاوگل مهربان تان حیچ وقت نامهربانی گر روزگار نوینید. رحمت ابراهیمیم لگل هاوکار تکنیکرم هاتکین سخمت و که برنامه ایسکرا تقدیم حضور تام کن. اخیرا بیانیک لطرف حزب کمونیست کریکاریو منتشر بوده به ناو تایبتمندیکان سیاسی کردستان. لبرنامه امرو مصاحبه ایک مانس لطک عبدالکلوپ گلپریان کلم مورد و بیشتر بو من توضیح بعد. عبدالگلپریان رزو سلام هست لخمتا و بخیرات نت لیکم بو برنامه ایسکرا. سلام از دکم لخمتا و بینندگر تلویزیون ایسکرا. تایبەت مەندی سیاسیەکان کوردستان ناو ئەم بەیانیەسە کە تەوسەت کۆمیتەی کوردستان حزب کۆمونیست کاریگەری ئێران منتشر بوو گەسەو. گەرەک مە بۆ ئێمە و بینەرەکانمان لە مورد چوارچێوە ئەم بەیانیە و بێژی کە ئەم بەیانیە سەرچاوکە لەکوێ ناگرێت. بەڵێ، ئەم بەیانیە تەقریبەن ئەتوانم بێژم شامل مقەدەمەی کە وە هەروەها چوار بن بە عنوان ئەهداف ئەم سەنەدە لەم بەیانیە هاتکە حەفت خاڵیش هەرو وەک مطالبات فوری ڕووبە دەوڵەتێ کە بەرامەدە لە ئینقلاب مردمە دوای سەرنگۆنی جمهوری ئیسلامی لە ناو ئەم بە ئیسلاح سەنەدا هاتکەسەو. ئەمە ئەتوانم بێژ بەمە چوارچێوەکەیە. منتەها لە کلەن مقەدەمەکە تەوزیحات مفەسەڵی لەسەر بەرامەد جنبش ئینقلابی، چشمەندای سقوط رژیم جمهوری ئیسلامی، تەقابڵ نیروگەل چەپ و ڕاست لە ناو جامەعە، کاوەی کە هەرچی زیاتر قوتبی بوو گەسە و لە دەورە کە فرە مهمە لە کوردستانیشا ئەم ڕوویە لە واقع عەیانتر و متەحەزبتر لە هەر شوێنێکی تر لە ئێران خۆی نیشانە. مردم کوردستان لە ما بقی مردم سراسر نقاط مختلف ایرانا به دواقع جیوازیان ارتباط لتک محرومیت به حقوقی و ما بقی تعرضاتی که حکومت اسلامی بسر زندگی و معیشت اوانا کردی و ایکا لم زمین اگلا تفاوتی نیا و خریکن رنجون و اوانیش وەک مابەقی مردم سەراسەر ئێران خوازیار سەرنگۆنی ڕژیم جمهوری ئیسلامی. منتها لە عین حاڵا ئەم ویژەگیگەلە و ئەم تایبەتمەندیگەلە لە شارەکان کوردستانە لە واقع لە ئێرتبار لە تەک وجود ستەم ملی تەبعیز و نابەرابەری لەلایکە و مەسەلەی متەحەزب بوون لە جامعە لە شارەکان کوردستانە، تاریخچەی فعالیەت و مبارزەی مسەلحانە و مەجموعەی ویژەگیگەر خاص کە بویژە نەقش و جایگای چەپ لە توول تاریخ موجودیەت ڕژیم جمهوری ئیسلامی و حتا بەلەوەی چا حضور نیروهای فعال و چەپ لە جامعەی کوردستانە بەرجەستگی خاص و ویژەگی خاصێکی دا بەم موقعیەتە کە ئیمڕۆ قوتبیتر، ڕۆشنتر، شەفافتر ئەم به اصلاح ابراز وجود اجتماعی چپ و کمونیسم لە شارەکان کوردستان خۆی نوێنێ. در هر حال من لە مە زیاتر گەرەک نیە تول بم بم جەنبە لە مەسەلەکە، چون لخودی بەیانیەکە مفصل شاید کرگێ ساعتها لە موردی و قسە بکرگێ جوان مختلفی شیب کرگێتەوە. منتها فقط هەرو نەبێژم ضرورەت ئەم بەیانیە بربستر شرایط تحولات سیاسی اوضاع و احوال انقلابی لجامعه مخصوصا در مقطع دیمان سال 96 برجستگی خاصی که پیا کرده و سیمای چپ، سیمای تلاش و فعالیت گل آزادی خوازانه لشارکان کردستان ام برجستگی داگه بم مسئله و هاو جهت و هاو سولتک ما بقی اعتراضات اجتماعات و تظاهرات دل مختلف در شارکان ایرانا ام همسویه هست و ضرورت ام بیانیه اتوانم بیجم لم دریچه سرچاو اگره به اضافه ویژه یکان و تایبت من یکان اوضاع و احوال سیاسی کردستانه. لم بیانیه شارک ریاگ با لابردن تبعیز و ستم ملی
گەرەکم هەس پرسیارەکەم ئەوە کەم بە لەخەمەتانە کە ڕێگە حەلی حزب بۆ کۆتای هاوردن بە ئەم مەسئلە موهێمە تەبعیض و ستەملیە چ چتگەلێک هەست کە لەم بەیانیە شارە پێکریاگە؟ ئەم بەیانە لەم بەیانە هاتکە و تەنها بم بەیانە خلاصە نایێتەوە. حزب لە طول تاریخ موجودیت یا حزب کۆمونیست کارگەری لە بەرنامەی یەک دریای بێتر یا لە ساڵ 1994 نزیک بە سێ دەهەست ئەم مەسەلەی تەوضیح داگە کە لابردن ستەم و تەبعید بەسەر مەردم کوردستانە و هەروەها لە سایر مناطق مختلف ئێرانە بە ڕەسمیەت ناسین حقوق مساوی لە تواو زەمینەگەلا بوو تواو مردم لە سەراسەر ئێرانە هەستەوەقا حقوق شەهروەندی هەزمین ئەم حقوقە بوو بەرابەری تواو مردم مستقل لە ملیەت و نژاد مستقل لە قەومیەت و مستقل لە هەر بەئیصلاح مەوزوعێ کە مردمی پێو منتسب ئەکردێ حقوق شهروەندی برابر و مساوی لواقع اما ريغا حلم مسألة جواو ايما كومونيستاقان بمسألة ملي و حل مسألة مليش لكردستانا لواقع رفراندومي كا بو اويك جياء ابنو يا قريت يعني لچوار چوي ايرانا كما كان ادامي با زندگي هاو بشو مشترك من لوقت كاكا حقوق شهروەندی و مساوی لواقع اعمال نکردی و اما تلاش کن اما تحقق پیاکا مسئله جیایی حق واقعی مردم کردن هرچن اما توصیه نکن منتها اما حقی که اشی مردم لی بهره بوند و حتی اگر ری به جیایی دریا اشی به رسمیت بناد که و هیچ دولتی حق اوینیه با نیروی نظامی با گردن کشی با ملهوری با ملیتاری ذکرنوا نتیجه ام همه پرسیه لواقع لبین بواد و قبولی نکا در حال گرک ما بیجم توسیه ایم با کل مردم لشارکان کرسانا اوسکا علا رغم او اکا ام حق وجودی هست منتها تأمین و تضمین حقوق شهروەندی و برابر کتوا و مردم در ایرانا اتوانی جواو دروی لابردن ستم تبعید نابرابری نتنیا لشارکان کرسانا بلکو دما بقی شارکان تر ایرانا بی احزاب و جریانات ناسیونالیست کرد دعاکن که سالهای سال خریکن تلاشکن بوه که تبعیز و ستم ملی لبین بوون گەرەک مە پرسیارەکەم ئەوەکەم لە خەمەتانە ئایا ئوفۆق سیاسی ئەحزاب ناسیۆناڵیست کورد واقعان ئەتوانێت ڕێگە هەلێ بێت بۆ لەبین بردن تبعیز و ستم ملی؟ ناسیۆناڵیزم کورد کە ئەساسەن ئێمە ئەوینین بەخاتر تەجروبەی کە لە 27 ساڵە لە کوردستان عێراقا نریاگە سەبەردەست ڕسواتر لە هەر دەورانێکە قطعا دیاره تلاش کن کل طریق بلوک بندی گل بندو بست گل منطقی لتک نیروگل ارتجاعی لتک دولت گل ارتجاعی و با اتکال است نیروگل نظامی موقعیت پیاکن بخوایان ناسیونالیزم کرد اینده خویل در لواقع صف بندی گل منطقی یا دنبالکا و امیدواره لستناروی که موزایکی قومی ملی و مذهبی حتی لقدرت سیاسی لکردستان جیگو پیگه و خوطه اکا ام سناریوی به معنی ادامه محرومیت به حقوقی و تو فلاکت و دربدری که امرو بو مردم نشارکان کردستان به وجود هات که تلاش ام جریاناته تلاش ناسیونالیزم کرد لواقع گسترش پیدانه به تفرقه قومی ادامه تبعیزات و اما افق لواقع ببون بسکیشتو که هر واکه اوتم در کردستان عراق ایما تجربه که من دیگه و نیروگل و احزاب ناسیونالیست کردیش تلاش کن اما موقعیت بخوان بدست بیرن و هر واکه لبش قبلی جواب سوالکه تاناوتم مسئله حقوق شهروەندی لجامعه ایرانه
تواو ام حقوق و اهداف به بنبست گیشتوی احزاب ناسیونالیست کرد اخات اولاو و اما او جهت است که به نظر من مردم لشارکان کردستان ایرانا اشی تلاش کن بوهی که ام خواست حقوق شهروندی دوای سرنگونی جمهوری اسلامی ببی به پرچم مطالباتی اوان و اما ایت باعث اوی که احزاب و جریانات ناسیونالیست کرد او خواه واگریت یعنی بیوینن بو مردم لشارکان کردستان ایرانا وكم فزاحتي 27 سال لحكومه اقليمي مشاهدين اميت النتواني جارتي تر زندگي موقعيه جايه مردم شاركان كردستان ايرانا بتباهي وفلاكت گشت با توجه کم بیانیه ویژگیگر سیاسی کردستان توضیحات چون اتانین ارتباطم بیانیه تک مبارزات کله سمره مبارزات سرتاسری کله تک لناو ایران حال جریانه ارتباط قرار پیاگا بله لا من فکر کوم لنظر اجتماعی او لنظر سیاسی او مبارزات کارګری و مدنی د شارکان کردستان وک ما بقی باقی شارکان تر ایرانا جایگه برجسته کیز و اهمیتی هست لتحولات سیاسی ایرانا لخودی بیانی که چا به ما اشاره کردیا که سطح نهاد تشکل مدنی مبارزاتی لعرسگل مختلفا لشارکان کردستان شکلیان گرگا و لواقعا نبز مبارزات مردم لا شارکان کردستان لتک مبارزات ایران حال یک جهت او یک جهت علی ا مخصوصا فعالین و چهرهگل جنبش کارگری ل کردستان ل کنار اوان او بر حال هاور زمگل خوان ل مناطق ایران اما موقعیت ل نظر عینی و وقت سه هاوسر نوشتی طبقاتی ل ناو کرکارانه ل ناو دگل مردم ده شارکان کردستان لتک ما بقی شارکان ایرانا برجسته ترکاتو و ایمه لطول حداقل ده پانز سال گذشته و شاهد برجستگی ام هم سرنوشتیه لبین مردم شارکان کردستان و ما بقی شارکان ایران مخصوصا لست فعالین ارسگل کارگری ارسه مسائل جنان ارسگل جنبشگل اجتماعی ایمه شاهد ام هم هاوسویی و هاو جهت یبویم به هر انازه صف انقلاب لکل ایران قوی تر بی و چپ بتوانید چپ تر ظاهر بی ناسیونالیزم لکرسان قطعا هم کسی تحاشیو هم ضعیف تر بی و چپ لکرسان موقعیت برجست تر پیاغا در ارحال گرفت بیجم برمتن ام شرایط سکه نیروگل و احزاب چپ لکرسان و زنم وظیفه اند افق آینده سیاسی روشنه لما مقابل جامعه قرار بند جاهد بند بونو هست که ام بیانیا ام نقشیه ایفا کرگه و تلاشی کرگه چنین افقی که لبرانبر توده های مردم در شارکان کردستان لجهت هاو سرنوشتی سراسریا لبردم اوانا دانه و بم اعتباره چپ لشارکان کردستان تقویت که با توجهی که بم قصه گله که و کردتان چه عواملی مؤثر و تعیین کننده لجهت به تحقق پیا کردن مثلا ام بیانیه تانی کارساز بید عوامل مهم و مؤثر هر وقت لخودی بیانیه که شا فی اشاره کردی اگا لجهت تحقق اهداف ام بیانیه و بو تثبیت ام اهدافه متشکل بون تو ده های مردم ل تشکلگر خوان ل نوع شورا ل اشکال شورایی که ل مبارزات یعنی بو سرنگونی جمهوری اسلامی و بو متشکل مانین یعنی ل شورا کانا که بتوانن اعمال اراده مستقیم کن ل اداره امور جامعه اعمال قدرت شورا کن مخصوصا ل کردستان عامل تعیین کننده که ل مقابله ل تک نیروگل راستا و لمقابل جریانات ناسیونالیستا و هر وها تلاشی که ام شوراگل تلاش بود تأسیس و تشکیل ام شوراگل تا
تلاشێکە بۆ ئەوەی کە ئەم جبهەی چەپ و ئیجتیماعیە قەویترکە و مانەع بێ لە مقابل ئالتەرناتیو سازی جەرەیانات ڕاستە کە گەرەیانە لە بانگ سەر مردمە و بەرحاڵ مۆقعیەتی بۆ خۆیان دەست و پاکەن. ئەم لە گذشتەی ئێمە شاهدەوە بووگین، ئیسیچە هەر ئێمە شاهدین کە حتا لە حاڵ حازرە ئەحزاب و جەرەیانات چەپ و بۆخشن ئەحزاب و جەرەیانات ڕاست و ناسیۆنالیست کەماکان خەریکن بە ئیسلاح هاتوچوو لە تەک دەوڵەتەکانە مشخصن لە تەک ئەمریکا تەقالاکەن بۆی کە هەر بە مۆقعیەتی دەست پێیا بکەن. ئێمە لە دەورەی حتا ئینقلاب 57 شاهدەوە بووین کە شارەکان کوردستان مەملۆ بوو لە ئیجاد شۆراکان، تەئسیسکردن شۆراکان، بنیانیان بنکەگەل لە تواو مەحەلاتە و لە تواو ئەرسەگەل مختلفە. ئێمە شاهدەوە بووین کە جامەعەی کوردستان، شارەکان کوردستان بە ئیتگالەتە شۆرا و ڕێکخستن مکانیزمی وەک شۆرا ئیعمال ئێرادەی حاکمیەت تودەیی خۆی بکە. ئەمە خاسیەکەیەوە سە بە نەزەر من باتەوجو بۆی کە تەجروبەیەکی قەدیمیە لە شارەکان کوردستانە. ئیمڕۆژیش ئەمە گرگێ بە دەسەوت گرگێ و بە ئیتکا لەسەر ئیجاد شۆراگەل مەحەلات، شۆراگەل لە تواو مەراکز مختلفە ئەم جبهە تەقویەت کردێ بۆ لەواقع کە ئەتوانێ عامل مهم و مؤثرێ بێ بۆ تەحقق ئەم ئەهداف. بە نەزەر ئێوە دروستتر نەبوو کە ئەم بەیانیە بە تۆ مشتەرەك لە تەرەف سازماگەر سیاسی و چەپ و کۆمونیست و ئیمزا بکرێت، یا ئوسولەن ڕوونامێک لەم بەیانیە لە اختیار سازماگەر سیاسی و چەپا قەرار بگرێت؟ من حەزەکەم بەوە ئیشارە بکەم کە ئێمە ئەم تەلاشمانە کرد و ئەم تەقەلامانە کرد کە بکرگێت لە سەتح چەند جەریان و سازمان چەپ و کۆمونیست مەترەح لە جامعەی کوردستانە وەک یەک لواقات جبهە و وەک یەک نیرو ئەم بەیانیە لواقع وەک بەیانیەکی مشترەك ئەرابین. منتها بە هەر دەلیلێک ئەوان زمنەوەی کە مفادم بەرنا ئەم بەیانیانە پێ نادروست نەبوو و توافقیان بوو لە تەک مفادم بەیانیان، منتها ترجیحیاندا کە ئەوان ئیمزایان لە پایانەوێ و ئێمەش بارحاڵ لازممانجی کە خۆمان بلافاسڵە وەک جوادانەوەیەک بە زەرورەت ئەوزاع سیاسی ئیجتماعی مبارزاتی لە جامعەی کوردستانە ئەم بەیانیە ڕووبە جنبشگەل رادیکاڵ و ئیجتماعی ڕووبە تودەهای مردم ڕووبە کرێکاران خەینە ڕوو و داوا بکەین کە لە حەوڵ ئەم بەیانیە و لە حەوڵ مفادم بەیانیە گردووکۆ بنەوە و تەلاشی بۆ بکەن و جەهتێک کە ئەم بەیانیە تەوزیحیا و لەوە قبلەن ئیشارەم کرد لە مشخصەن لە بەند حەفت بەند وەک خاڵگەل مطالباتی لە ناو بەیانیە ئەمە ببێ بە مطالباتێک هەل لە ئیسە و نەوعی ئامادەسازی لە بۆ ئەوەی کە ئێمە بلافاسڵ بە دوای سەرنەگۆنی ڕژیم جمهوری ئیسلامیە هەر دەوڵەتێ و هەر حکوومەتێک بێتە سەرکار ئەشێ بلافاسڵ مفاد ئەم بەیانیە بە فەوریەت بە ئیجرا دەربێرێ. دە هەر حاڵ هەروە کە تەوزیحمدا ئێمە خۆمان ئەم بەیانیەمانە بەیانیە بە ئیمزای کمیتە کوردستان حزب کۆمونیست کرێکاریە و منتەشر کریا و ئەو نکاتە کە ئێوە دە سوالەکەتانە ئیشارەتان پێکرد تەوزیحمدا کە ئێمە قبلەن ئەمەمانە بە ئیتڵاع چەند سازمان مشخص چەپ و کۆمونیست لە عەرسەی فعالیەت کوردستانە قەراردا و نکاتەکەی و نەتایجەکەی ئەوە بوو کە عەرزم کرد لە خەمەتانە.
عبدو گلپریان، با توجه به 2 دقیقه باقی مانده برنامه که من تریبون برنامه ایسکره ها لخمه تیواغت شکست که شاره پینه که یاگه تان شاره پیگن ل2 دقیقه باقی مانده. من لم فرصت 2 دقیقه استفاده کم لوا و گرک ما بیجم با توجه به اعتصاب گسترده که الان زیاده ل2 هفته رانندگل کامیون لسراسر کشوره دستیان پیوداگه و قطعا رانندگل کامیون لشارکان کردانی چا هل ابتدا و هاو جهد و هاو قام لتکم حرکتا بوگن تلاش بو هرچی زیاتر گسترد لواقع هرچی زیاتر و گسترد کردن ام اعتصابا و اعتصاباتی تر لعرسگل مختلف اجتماعی توليدي مدارس دانشكا وتواو بخشقل مختلف جامعة تلاش بو برو استقبال اعتصاباتك عمومي ترو قولتر لازم قدم هل جيرجي واما اركيكا ها بسرشان فعالين جنبش قل اجتماعيو ولا الرأس يانو فعالين جنبش كارغري نقشو دوري اساسيان هدبو هل بيكان ام اعتصابات و بو ام اعتراضات و مبارزات مدم لشارکان کردانا لتک ما بقی شارکان ایرانا اما نکته مهمه که به نظر من و تأکیدی چم لسر تلاش بو ایجاد شوراگل سازماندهی اعتراضات لروجهای آینده که ما برخوین با موجیت لحرکت گل اعتراضی اهمیت فریقی از وقت حلقه اساسی لازمه و سبد سوم. عبدالگل پریان، ممنون که دعوت برنامه اسکراتان قبول کرد. ممنون، منش تشکر کنم. بینران عزیز و خوشویس که این پایین یکی تر لبرنامه گل اسکرات هر وحا که بینن ایمیل برنامه که من لخوار صفحه که دان ریاگا ایو عزیزانتان بم ایمیل لگل ایما هاو بشی کن. من رحمت ابراهیمی لگل هاوکار تکنیکرم کاتو روزگاری که خوشتان بو آرزو کم. دلکان من خورستر، هنگاوکان من برستر بو دروس کردن دنیای کو جیانی کی خاستر. تا ایسکرای بعدی بجین با شادی، سلامتی و سربرزی.